هێز سیاسیەکان هەندێک جار بە ڕاشکایی پێ دڵم یەکێتی نیشتیمانی کوردستان بزوتنەوەی گۆڕان کۆمەڵ یەگرتو ئەو گلەیە لێواکن کاڵن ئێوە هێندەی نوێنەرایەتی پارتی دیموکراتی کوردستانەکەن هێندە نوێنەرایەتی نەتەوەکانی خۆتان ناکەن ئەم قسەی تا چۆن ڕاستە یعنی ئەمە من بدایەت شوتم نوێنەرایەتی ڕاستەقینە زۆر زۆر گرنگە ئێمە وەکو پێکاتەکان نامانەوەی ببینە تەرەف لە نێوان کێشە سیاسەکانی نێوان لایەنە سیاسەکان دەمانەوە ببینە فاکتەرێکی گرنگ بۆ چارەسەرکردنی کێشەکان لە نێوان لایەنە سیاسەکان ئەمە زۆر زۆر گرنگە وەکو یەکێتی و بزوتنەوەی گۆڕان چۆن لەناو حکومەتی ئێمەش هەمان شێوە لەناو حکومەتین لێرەدا ئێمە پابەندین بۆ تەحالفە سیاسی کە لەگەڵ پارتی هەیە لە عینی کاتیشدا وەکو پەیوەندی ئێمە پەیوەندی ئەو پەیوەندی سیاسی لەگەڵ پارتی هەیە و لەگەڵ یەکێتیش عینی ئەو پەیوەندی هەیە لەگەڵ بزوتنەوەی گۆڕانیش ئەو پەیوەندی هەیە کە ئێمە هەموو کات تاکید لەسەوە ئەکەینەوە ئێمە دەمانەوە ببینە تەرەفێکی ئیجابی ئێمە دەمانەوە ببینە تەرەفێکی بۆ چارەسەرکردنی گرفتەکان لێوان لایەنە سیاسەکاندا ئێمە لە عینی کاتیش ئەم خاڵە زۆر زۆر گرنگە لە خاڵیش تر کە گلەی ئێمە هەیە کە گلەی لایەنە سیاسەکانیش لە ڕابردوش لە پەرلەمانی عێراق و لە انتخابەکانی پەرلەمانی عێراق و ئیڕابردوو لە پەرلەمانی ئێمەش لە هەرێمدا کە زۆر گلەی هەبووە بە تایبەتی لە هەڵبژاردنی تایبەت زیاتر لەو هەڵبژاردنە لە هەڵبژاردنی دەنگدانی تایبەت لە خەڵەبجە دەنگێکی باشتانە یعنی ئەمە زۆر گرفتە باوەڕکە ئەوە زۆر زۆر گرفتە زۆر زۆر دەستێوەردان دەکرێت نیە گەرەش بێ زۆر کەم یعنی ئەمە دەبێت چارەسەر بکرێت